کەمکردنەوە و دواکەوتنی موچە ماوەی 4 ساڵە گەورەترین کێشەی هاوڵاتیانە لە هەرێمی کوردستاندا. سیاسەتی ئابووری سەربەخۆ ئەو فریادڕەسەن نەبوو کە تیماری دەردی بێ موچەی بکات لەم هەرێمەدا. ئێستاش کە قەیرانە ئابووریەکە تونتر دەبینرێت، موچەخۆر و هاوڵاتیان ئومێدێکیان بەو ڕێکەوتنەیە کە چاوەڕێت دەکرێت هەرێم و ناوەند پێی بگەن. داواکارین ئێمە کەوا ئەم لایەنە سیاسیانە تەبابن لە ناویەکە یەک بگرن بۆ ئەوەی زیاد زووتر بچنەوە بۆ بەغدا کە کێشەکان چارەسەر بکەن، کە ئەوانە هەمووی چارەسەر ببێت کێشەی موچەش چارەسەرە بێت. لە ڕاستیدا ئەگەرات و موچە نەبێت، نەوت نەبێت، خەڵک ئاوارەی سەر جادەکانە، یعنی ئیتر کۆمەڵانی خەڵکی کورسان چی بڵێت؟ خەڵک بێڕاتبە بێ موچەیە چەندێ زووترین کات بگەڕێنەوە گفتوگۆ لەگەڵ بەغدا بکەن بۆ ئەوەی متوانن دابینی کەم و کورتەکانی هەرێمی کورسان بکەن. ئەوە کەمە داواکەین لە حکوم بە زووترین کات بگەڕێتەوە گفتوگۆ لەگەڵ بەغدا بکە بۆ چارەسەری کێشەکانی کوردستان، بە تایبەتی چارەسەری کێشەی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. داواکاری هاوڵاتیان گەڕانەوەیە بۆ ڕێککەوتنێک لەگەڵ بەغدادا کە باشکردنی گوزەرانی بەدوادا بێت، بەڵام ئەو ڕێککەوتن و گفتوگۆیەش بەڕای چاودێران گرێدراوە بە تەبایی نێوان لایەنە سیاسیەکان و پابەندبوونی هەموو لایەک بە دەستورەوە. گەڕانەوەی حزبە سیاسیەکان بۆ کوردستان و ڕێککەوتن لەگەڵ حکومەتی هەرێمی بابڵێن هەرێمی کوردستان و عێراقا دەبێت بە پەلەترین کات جێبەجێ بکرێتەوە، دوور لە هەموو ناو ناتۆرە و ناسیاسیەکان کە تەنازولاتە چکو. ئێمە تازە لە ئەمری واقیعی کاژین کە سەر جەم دەوروبەرەکەمان بڕۆیان بە گەڕانەوەی بۆ عێراق و بڕۆمان بە دەستور هەیە، بەڵام دەبێت بەو مەبادی و ئەخلاقاتەوە بگەڕێن کە ئێمە لە چوارچێوەی دەستورە لە کوێ ئاغەشمان لێکراوە لە دەستورەوە پەلە نەکراوە لە جێبەجێکردنە پەلە بکرێت. بۆیە گەڕانەوە بۆ بەغا دەبێت بە یەکگرتووی بە پلانێکی تۆکمەوە بچنەوە بۆ بەغا بە چارەسەرکردنی گرفتەکان. خەڵک دەیەوێت ژیان و گوزەرانی باش بێت. موچەخۆر 4 ساڵی بەم قەیرانەوە تێپەڕاند. لە ئێستا بە دواشەوە تۆپەکەیان خستۆتە گۆڕەپانی حکوومەتەوە کە لە پێناو داهاتوویەکی باشتردا یارییەکی باشی پێ بکات. سامان کەریم کورد، ساد نیوز، کفری.